کاری خوێندنەوەی تۆ چییە بۆ ڕووداوەکانی ئەمڕۆ بەگشتی؟ زۆر سوپاسوانە جان. خۆی تەمان من پێشبینی ئەوم کردبوو ئەندامانی فراکسیۆنی حیزبەکەی خۆم شایەتن کە من دوو ڕۆژ لەوە پێش لە کۆبوونەوەی فراکسیۆنە باسی ئەوم کردووە بۆ لەبەری مەچینە ئیعلامیە گۆبڵزیەکەی ئینی حیزبی گۆڕان ئەوە چەند ڕۆژێکە چ لە ڕێی فەیسبوکەوە چ لە ڕێی ئەو کەناڵە ڕاگەیانەی کە هەیە ئیش لەسەر سایکۆلۆجی بەتایبەتی خەڵکی گەنج و مێرمنداڵ دەکات هانیان هەیە ئەڵێ بەردێک لەسەر ئەم ئاسمانە بکەوێتە خوارە و خەتای پارتی دیموکراتی کوردستانە بە شەرتێ نە وەزیری داراییەکە نە وەزیری پێشمەرگە نە سەرۆکی پەرلەمان کە هەرچەن دەبزوتنەوەی گۆڕان سورعەتی ئەوەیان نییە دەست بەکار بکشتنەوە بچنە پاڵ ئەو خۆشم ئەو خۆپیشاندارانەی کە ئێستا هەنێکیان بەداخەوە بزوتنەوەی گۆڕان بەکوتیانناوە ئەمە ڕێی منە من لە پێجەکەی خۆشم بڵاوم کردوتەوە ئەمە دواوەرەکەی کاک نەوشیروانە بەکاری دێنێ بۆی بڵێ جامانە سوور پارتی دیموکراتی کوردستان لە ساحەی سیاسی لە کوردستان بۆ دەرەوە ئەمەش بەس یەک نەتیجەیە بێ مناڵی خەڵکی بەکوشت ئەیات و ئەیان کا بە شەهید دوایی بەکاریان دێنێ و کوردستان لە حەفەی سوپاتە بەکاری بەڵێ کاگاری دێمە ولات کاگاری دکتۆر ئاکۆب باس لەوە دەکات ئاری هەرسین دەڵێت ئەمە دواوەرەکە